بۆ بنیاتنانی دەستوری کی سیکولەر پاراستن و دەستەبەرکردنی مافی هەموو کەمینەیەك ڕۆشنبیران و ڕۆژنامە نووسانی گەرمیان بەم شێوەیە پشتیوانی لەم دەستورە دەکەن. من لەگەڵ ئەوەدام کە سیکۆلار واتە ئەلمانیەت ئەوەی کە نائینی واتە جیاکردنەوەی ئاینە لە دەسەڵات پێم باشە ئەوە ڕەچاو بکرێت لە کوردستانە، چونکە بەڕاستی ناکرێ هەموو ئاین تێکەڵی هەموو کایەکان بکەین. ئەوەی ئازادا لە خەریکی دینداری و خواداری و خواپەرستی خۆی بکەوە، ئەوەشی ئازا ئەوەشی کە ئێوێ ئەلمانی بێ بە ئەلمانی بێ، بەڵام خۆی بۆ خۆی ئەمە وای ئەکات کە ئێمە بڕێنەوە سەر ئەو ڕۆتێک کە لە ئەوروپادا هەیە ئێستا، کە ئەوان ئاینیان لە دەسەڵات جیاکردەوە، ئەو پێشکەوتنە گەورەیان بە خۆیانەوە بینی. بەڕاستی ئێمە ڕاستە وەکو کۆمەلگەی کوردی کۆمەلگایەکە ئیسلامی بە ڕێژەی زیاترتیایە، بەڵام بەدەر نییە لە ئاین و ئاینزاکانی تر لە ئەوانی کە دوور بیرکردنەوە و دیدیان لە ڕوانگەی ئیسلامەوە جیاوازە، بۆیە ناکرێت تەنها تاکە سەرچاوە ئاینی ئیسلام سەرچاوە بێ، دەکرێت ئاینی ئیسلام وەکو ئەو ئاینەکانی تر سەرچاوە بێ لە داڕشتنەوەی یاساکان، بەڵام بەمەرجێک لەگەڵەوەشە ئەبێ ئەمە دین جیابکرێتەوە لە دەسەڵات، چونکە دەسەڵات بۆ کاروباری ئیشوکاری ڕۆژانەی هاوڵاتیان و دەوڵەتە دەوڵەتدارێتیە ئاین پەیوەندی بە زاتی تاکەکە لەگەڵ خوا و ئاینەکەی خۆیەتی، ئەمە دوو شتی زۆر جیاوازن لە یەک. هەوڵ ئەوە ئەدرێ کە شریعاتی ئاینی تاکە سەرچاوە بێ بۆ داڕشتنی یاسا، و ئەمەش لە ڕاستی ئافرا ڕەگەزی فرەڕەنگی کۆمەلگەی کوردستان لە پەشاو ناگرێت، ناکرێت لە شریعەتی ئیسلام بێ یان ئاینێکی کەش بێ، تەنیا سەرچاوەی داڕشتنی یاسا بێ. هیوادارم ئەمە بەو شێوەیە نەبێت لە ئایندا وتە کوردەکەمان بەسەران نەسەپێ کە تاریکەشە و سەر لە ئێوارە دیارە. هاوکات کۆمیتەی مەحەلی گەرمیانی حزبی شیوعی کوردستان پشتیوانی خۆی بۆ کەمپینی بەڵێ بۆ دەستوورێکی ئەلمانی لە هەرێمی کوردستان ڕاگەیاند. ئێمە لە کۆمیتەی مەحەلی گەرمیانی حزبی شیوعی کوردستان پشتگیری خۆمان بۆ کەمپینی بەڵێ بۆ کۆمەلگایەکی مەدەنی ڕاگەیەنی سیکۆلار و بۆ ئەمە بەستەش لە تەواوی ناوچەی گەرمیان و شار و شارۆچکەکان پشتگیری کۆکردنەوەی واژۆ بۆ ئەو کەمپینە دەست پێکەین و ئەبینە هەنگاوێکی تر لە پشتی کەمپینەکە بۆ سەرکەوتنی بەرامبەر بە کۆمەلگای مەدەنی و سەرکەوتنی خواستەکانی خەڵکانی مەدەنی و ئازادی خوازە هەرێمی کوردستانە. لە هەرێمی کوردستاندا هەمیشە کێشمەکێش هەبووە سەبارەت بەوەی ئاخو سیکولاریزم چییە و ئایا هەرێمی کوردستان پێویستی بە سیکولاربوون هەیە یاخود نا. لە ئێستاکەشدا پرسی هەمواری ڕەشنووسی دەستوری هەرێم لە ئارادایە، ئەو پرسە گەرمتر بووە لەناو هاوڵاتیاندا و وەک هەمیشەش دووبەرەی لایەنگر و دژ لەناو ڕۆشنبیران و هاوڵاتیاندا دروست بووە. ليلى سليمي كانالي ريغا جرميان.